مێردەکەم کوژراوە، بە زوڵم کوژراوە، لە 2020ەوە کوژراوە، تا ئیسە بکوژەکەی نەدۆزراوەتەوە و کەینەکەی کەیسەکەیان داخستووە و بەبێەوە 5-6 مانگی پێچ دوایەوە کەیسەکە داخرا. سیدیەک لە ناو کتابەکەی سیدیەکەیان دەرکردو تا ئیسە هیچمان منش داوا لە حکوومەتی هەرێمەکەم، داوا لە کاک نێچیر و کاک مەسروەکەم یارمەتیمان بدەن بکوژەکەمان بۆ بدۆزنەوە. و من چوار مناڵم هەیە، چوار مناڵی هەیە، من نواسیدەم نییە، هیچم نییە، کەس نییە بکوژەکەم بۆ بدۆزێتەوە و داوا لە حکوومەتەکەم یارمەتی مدا. و مێردەکەم خوێنەواری نەبوو بە هیچ شێوەیەک، خانوویەکمان نییە، خانەکەمان لە لای ئیمزایەکی تەزویر و خانەکەیان لێمان حیجز کردووە و من هیچ چارەیەکم نییە، تەنها چوار مناڵی هەتی و کەسم نییە. هاژینەکەم هیچ کێشەی نەبوو لەگەڵ هیچ کەسێک، لە ماڵ دەرچوو ڕووی نەهاتەوە، کوژرا. لە 29/4 لە ماڵ دەرچوو، دوو پێنج مەیتەکەیمان دۆزیەوە. تا ئیستم نازانم کێ کوشتوەتی، یەکێ گیرا لە لای کامیرەکانەوە گیرا، دوای بەربوو ئەو کەسە نازانم. پاش چەند بەربوو؟ پاش 3-4 مانگ بەربوو. وڵی داخراوە، ئیتر وتیان داخرێت، تەواو نەدۆزراوەتە بکوژەکە، لەبەر ئەوە دایەخن. داواکەم بەکراوە. بەرپرس هاتووەتە بە دەرگا هەڕەشەتان لێ بکە؟ هاتووە، بڵێ.